خۆش دەنگت خۆش. لە کۆتاییە دەستەی دامەزرێنەر زۆر سپاسی برای بەڕێز دکتۆر هەڤاڵەکان پارێزگاری سلێمانی کە هاوکاری کردن بۆ ئامادەکردنی ئەم ماڵە بۆ هەموو ئەو پێداویستیانەی کە پێویستیان بە بۆی دابین کردوون هەمویان سپاسیەکەن ئێمەش سپاسیەکەین ئەو زەرفانەی بەردەمتان ئەتوانن لەگەڵ خۆتانا بیبەن لەبەرەوە پەیڕەو پرۆگرام و بەرنامەی ماڵەکەی تایە با بڵێ ماڵی بەستە و مەقام ماڵی هەموو لایەکتان ئاوەدان بێت ماڵی بەستە و مەقام چاوی لە هیمەت و دڵسۆزی هەموو لایەکتانە بۆ ئەوەی هاوکار و پشت و پەنایان بن هەموو ئەو ئەزیزانەی ئەتوانن خزمەت کەن و شتێکیان هەبێ بۆ دەوڵەمەندکردنی ئەم ماڵە، بۆ ئاوەدانکردنی ئەم ماڵە کە لە ئەنجامدا ماڵێکە بۆ سەربەرزی هەموومان، ماڵێکە بۆ سەربەرزی نەتەوەکەمان، هیوادارم هەمووان هاوکاریان بین، دڵسۆزیان بین، لەگەڵیانا بین. سپاس بفەرموون دەتوانن چایەک قاوەیەک بخۆنەوە دوای ئەوەی ماندوومان کردن. سپاس بۆ ئەوەی کە بەدەم بانگێشتنامەکەوە هاتن و گەورەتان کردین، ماڵی هەموو لایەکتان ئاوەدان بێت، ماڵی بەستە و مەقامی کوردیش پڕ بەرەکەت بێ و ئاوەدان بێ، تا دیدارێکی تر کاتێکی خۆش هەر شاد بن.